بۆیە ئەجەلی تۆ بەدەست کەس نییە، پێویست ناکات لە کەس بترسی. مردنی تۆ بەدەست اللە جل جلاله نووسراوە لەو دەقەوە. چەندە بترسی، زیڕەکەی، سەرشۆڕکەی، سەرکزکەی، خۆ زەلیل کەی، تۆ هەر ئەو کاتە ئەمری کە اللە جل جلاله ئەیەوێ. ئەو کاتە نامری کە کەسێک ئەیەوێ بتکوژێ، بتکوژێ، ئەو کاتە نامری ئیلا ئەو کاتە ئەمری کە اللە جل جلاله ئەیەوێ. ئەمە یەکەم. دووەمیشیان ڕزقێ چەنێ بۆ دانراوە هەمووی تەواوەکەی. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ لن تموت نفس حتى تستوفي رزقها. سوێندی لەسەر ئەخوا سێ جار ئەفەرمێ هیچ نەفسێ نامرێ هەتاوەکو ڕزقەکەی خۆی تەواو نەکا. باشە چەنێ بۆ نووسراوە لەوە زیاتر و کەمتر نییە. ئیتر کۆیلایەتیەکەی، چەورایەتیەکەی، دزی ئەکەی، زەلیلی ئەکەی، کوفر ئەکەی، کوفر قبوڵ ئەکەی، کوفر بڵاو ئەکەیتەوە، هەمووی لە پێناوی ڕزقا زیاد و کەمی نییە، هەر ئەوەنەو بۆ نووسراوە. بەس تۆ چۆن بیسەلمێنی کە حەزێ لە جەهەنەمە و ئەبێ بچیتە ناوی و لە قیامەتیشا ئیعتیڕاف بکەی بڵێی خەتای خۆم بوو لێرەم، چۆن ئەوە بسەلمێنی؟ بەوەی کە قەناعەتت بەم ڕزقە نییە لەلایەن ئەڵڵاوە جل جلاله و لەو کاتەوە بۆت نووسراوە و بۆت بڕاوەتەوە و ناشمری تا تەواوی نەکەی. وەڵڵاهی هەموو دنیا هی خۆت بێ چەندی نووسراوە بیخۆی هەر ئەوەندەی لێ خۆی کە بڕیارە ئەوەی خواردوتە خواردبێتە تەواو تەواو بی لەوە زیاتر ناخۆی هەمووی بەجێڵی ماباقی.